زۆردار و هەژار وەک سەرما و هەتیر، بزن هەوڵی گیان قەساب هەوڵی پیر. دەوڵەمەندی ڕژ خۆی هەڵەکێشێ، پارە مێشێکە لە گوش دەنێشێ. لە قاپی نامەرد مەکە دە قولباب، بێگۆشت بە نەوەک منەتی قەساب. لە پردی نامەرد مەپەڕەڕەوە، جەردە ڕووتت کە با لەم بەرەوە. ئەمڕۆ پێویستە تۆ بە دۆست دەرچی، کە باران نەما کەپەنەک بۆچی. بەخیل خوێ نایخوا و هەوڵیش زۆرە، ماڵی خۆ نەخۆر بۆ چەکمە مۆرە. چرای درۆزن سا تێدەگڕێ، بەڕەیش هەر لە لای تەنچی ئەدڕێ. درۆزن ئاگری لە ماڵ بەربوو، وتیان درۆیە کەسی بۆ نەچوو. سوعبەتی نادان تاڵ ڕابواردنە، لە دۆی کەڕۆیی تەرز بۆنکردنە. هێندە بەرز مەفڕە بڵێن بێباکە، دیارە بێباچی هەر بۆ خوا چاکە. تووڕەکەی جۆ بۆ کەری دێسپێوی، تۆپینی دەوێ و زەرەری خێ.